ئازیزان، مرۆڤ کاتێک لە بوارەکە کار بکە یان ئەوە تا لە شتێک شارەزا بێ، هەمیشە ئەگەڕێتەوە بۆ لای ئەو کەسانی کە ئەزمونیان هەیە، چونکە ئەزمون شتێکی بابەتێکی زۆر زۆر گرنگە و مرۆڤ بە ئاسانی بەدەستی ناهێنێ، بەڵکو ساڵەکانی خۆی بۆ تەرخانەکە، کات و تەمەنی خۆی بۆ تەرخانەکە. ئەمەش وا دەکات کە ئاسانکاری بکات بۆ کەسی بەرامبەر. تۆ ئەزمموی هەر کەسێک وەربگری، بێگومان ژیانی ئەو کەسە دووەرگرۆ توانی خۆت سوودی لێ ببینیدەوە. لە کوردەواری خۆشماناڵێڵن ئەو کەسی ئەزمموی هەیە دوو پەڕۆی زیاتر لێمە دڕاندووە، یاندا دوو جلی لێمە زیاتر دڕاندووە. ئەمەش بۆ ئەوە گەڕێتەوە کە بە کۆمەڵی قۆناغدا ڕۆشتووە کە تۆ پیانە ڕۆشتی و دەکرێت ئەو هەڵانە دووبارە نەکەیتەوە کە کەسێک کردێتی. بێگومان ئەمە کاریگەری ئەبێ لەسەر quality ژیانیشی. ئێمە بۆی کە زیاتر باسی ئەم بابەتە بکەین، گرنگی ئەزمون لە ژیانی مرۆڤدا و شێوازی بەدەستهێنانی ئەزمون و کاریگەری لەسەر بەرهەم و توانای کەسەکان، بە میوانداری بەڕێز یحیا مەدەنی، ڕاهێنەری پەرەپێدانی تواناکان کە ڕاستەوخۆ لە شاری هەولێرەوە لەگەڵمانایە. مامۆستا یحیا، سڵاوی خوات لێبێ و کاتت باش. گەر سەرەتا بە پێناسەیەکی ئەزموون دەست پێ بکەین، ئەزموون چییە و بایەخی ئەزموون لە چیدایە؟ بە ناوی خوای گەورە و میهرەبان، سڵاوی خوای گەورە لە ئێوەش بێ، هیوادارم هەر سەرکەوتوو بن و زۆر سوپاسی کەناڵی پەیام دەکەم لە بۆ ئەو دەرفەتە. ئەزموون بزانین چیە سەرەتا، چونکە ئەگەر نەزانی شتێک چیە ناتوانی وەسفی بکەی بە باشی. ئەزموونی مرۆڤێک بریتیە لەو هەموو ڕووداوانەی کە بەسەر ئەو مرۆڤەدا دێ، ئەو هەموو مەوقیفە خۆش و ناخۆشانەی کە بەسەر هەر مرۆڤێکدا دێ، ئەوە پێی دەڵێن ئەزموونی ئەو کەسە، ئەوە بووە ئەزموونی ئەو کەسە. وە زائیدەن شتی دیشمان هەیە، بۆ نموونە ئەو هەموو شتەی کە هەیە، ئەو هەموو پێشکەوتنەی کە هەیە، ئەو هەموو تەکنەلۆژیایە، ئەو هەموو ستایلە، ئەو هەموو دیزاینە، بۆ نموونە ئەو کامێرایە، بۆ نموونە ئەو مایکەی قسەی پێ دەکەین، بۆ نموونە ئەو دیزاینەی ژوورەی جوانەی کە هەیە لای ئێوە، هەمووی ئەزموونی بەشەرییە، هەمووی چوویتە قالبی ئەزموونی بەشەری. بەڵام ئەوەی لای ئێمە گرنگترە ئەوەیە ئەزموونی تاکەکەسییەکەیە. ئەو ئەزموونی تاکەکەسییە گوتمان ئەو ڕووداوانەی کە بەسەر مرۆڤێکدا دێ یاخود ئەو مەوقیفە خۆش و ناخۆشانەی بەسەر مرۆڤێکدا دێ دەبێتە ئەزموونی ئەو کەسە. ئەزموونەکان دەتوانین برین مرۆڤ بە دوو شێواز ئەزموونەکان وەردەگرێ. شێوازی یەکەمیان کاتێک ئەزموون وەردەگرێ لە خۆی ئەزموون وەردەگرێ واتە بە خۆی بەو ڕووداو و مەوقیفانە تێپەڕ دەبێتن بە باش و خراپیەوە بە سەرکەوتن و شکستیەوە ئیدی ئەوە دەبێتە ئەزموون بۆی. بەڵام مەرجێکی هەیە کە دەبێتە ئەزموون بۆی سوودی لێ وەربگرێتن. پاشان دەشتوانرێ مرۆڤ سوود لە ئەزموونی کەسانی تر وەربگرێ. ها دەڵێ کەسە عاقڵەکان کاتێک هەڵەیەکیان کرد لە ژیانیان هەمان هەڵە دووبارە ناکەنەوە. بەڵام کەس ئەو کەسانەی لەوان عاقڵترن کاتێ پێشی ئەوەی هەڵە بکەن سەیری کەسێک دەکەن هەڵەیان کردووە سوودی لێ وەردەگرن ئەوان هەڵەکە ناکەنەوە. زۆر باشە مامۆستا، ئەو ئەزمونانەی کە ئێمە لە ژیانماندا وەری دەگرین لە هەموو کایەکانی ژیانماندا، هەندێک جار ئەزمون لەوانەیە لە شتێ وەربگرین شکستی تیا بێنین یاخود سەر بکەوین، تا چەند گرنگە ئەمە وەکو وانەیەکی گرنگ بۆ ژیانمان سەیری بکەین، کاتێ لە شتێکا شکستمان هێنا ئیدی ببێتە وانەیەک بۆ قۆناغەکانی داهاتوومان لە ژیانماندا؟ باسمان کرد گوتمان کەسی عاقڵ ئەو کەسەیە سوود لە شکستەکانی خۆی دەبینی، کاتێک شکستێکی هێنایە لە ڕابردووی ژیانی، کاتێک هەڵەیەکی ئەنجامدایە، کاتێک ڕێگایەکی چەوتی گرتۆتە بەر، لێرەدا ئەو کەسە دەبێتە ئەزموون بۆی، مەرجی ئەوەیە سوود لەو ئەزموونەی خۆی وەربگرێ هەمان هەڵە دووبارە نەکاتەوە، ئیدی فائیدەی چییە هەمان هەڵە دووبارە بکاتەوە پێی بکەوتەوە هەمان قۆرتەکە؟ ئەها تەمەشاکە کەواتە دەبێ مرۆڤ هەمیشە چاوی لە ئەزموونی ڕابردووی خۆی بێ وەکو وەکو کەنزێک بەکاری بهێنێ لە ژیانێ تاوەبی تووشی هەڵەکان نەبێتەوە. بە هەمان شێوە کاتێک کەسێکی ئەزمووندار هەیە تەمەنێکی هەیە پێویستە گەنجەکان ئیسفادەی لێ بکەن بچنە لای پرسیاری لێ بکەن یاخود بەسەرهاتی خۆی بگێڕتەوە چونکە مرۆڤ لە بەسەرهاتی کەسەکان فێر دەبێتن. ئێستا کاتی خۆی لە نۆهەتەکان ئەمن لە بیرمە گچکە بووین زۆر جار لە مەجلیسی دادەنیشتین کە لە مەجلیسی دادەنیشتین مەسەن کەسەکی ئەزموونداری تێدایە شەش دەوڵەت گەڕایە باسی ئەزموونی خۆی دەکرد و ئاوام دیت و ئاوا چووم و ئا لێرەدا وەکو ئێمە وەکو ئەو کاتی منداڵ بووین بچووک بووین سوودمان لە ئەزموونی ئەو کەسە وەردەگرت ها دەیگوت ئەو غەڵەتەم کرد ئەگەر ئەو غەڵەتەم نەکردبا ئەمن دەگەیشتمە ئاستە چکە ئاوام کرد ها لێرەدا پێویستە گوتمان ئەو دوو شێوازەی ئەزموون بەکار بێ و ئەزموون زۆر زۆر گرینگە لەبەر چ لەبەرئەوەی ئەزموون زۆرجار بەهێزت دەکات. چونکە کاتێک تۆ کۆمەڵە معانات و ئازار و مەشاکلێک دەبینی، لێرەدا دەتوانی ئەو مەشاکل و معانات و ئازارەی خۆت بەسەری زاڵ بی، لێرەدا دەبێتە ئەزموونێک بۆت و بەهێز دەبیتن، کەواتە متمانەت زیاتر بەخۆت دەبی بەهۆی ئەزموونتەوە، ئەگەر سوودی لێ وەربگری بەهێزتر دەردەکەویتن، یانی بۆ نموونە لەناو مەجلیسێک دادەنیشی بەسەرهات دەتوانی بگێڕیتەوە، فەرموو یەک لەو شتانەی کەوا ئێستا گەنجی ئێستا کە ئەزموونیان کەمە و ئەزموونیان نییە و هیچ وڵاتێکیان نەبینیوە، ناتوانی ناو مەجلیسێک دابنیشی دوو بەسەرهاتی خۆی بگێڕێتەوە، لەبەر ئەوەی خاوەنی هیچ ئەزموونێک نییە. زۆر باشە دەکرێت ئەزموون چۆن بەدەست بێ؟ ئایا دەکرێت بڵێن ڕێگای جیاواز هەیە؟ بۆ پێی کە باست کرد یان ڕەنگە بگەڕێین بۆ لای کەسێکی بەتەمەن باسی شتێکمان بۆ بکەنەوە تا یەکێک کتێبێک بخوێنێتەوە هەیە ئەیەوێ ڕێگای جیاواز تاقی بکاتەوە بۆی کە ئەزموون بەدەست بێنێ ڕێگا دروستەکەی بەدەستهێنانی ئەزموون چیان؟ ئەوەتا هیچ پێوەرێک هەیە بۆی کە ئێمە بتوانین ئەزموون بەدەست بهێنین؟ بەڵێ بەڵێ بە دڵنیایی چەند ڕێگایەکی هەیە ڕێگا باشەکان بۆ نمونە خاڵی یەکەم گەشتکردن کاتێک مرۆڤ گەشت دەکات زیاتر ئەفکار و بیر و بۆچوونی گەورەتر دەبێتن فراوانتر بیر دەکاتەوە لە گەشتکردن مرۆڤ فێر دەبێتن ئێ باشە ئەگەر ئەتوو جیاوازی چییە لە نێوان کەسێک بەس شاری خۆی دیتیە بەس وڵاتی خۆی دیتیە لەگەڵ کەسێک بۆ نمونە پێنج دەوڵەت گەڕایە شەش دەوڵەت گەڕایە یاخود شەش حەفت شاری تر گەڕایە ئەها فەرقیان هەیە کاتێک لە ڕووی قسەکردن و ئەتەکێت و زۆر شتی فێر دەبیتن بەڵام ئەگەر هەر لە شارەکەی خۆت بی کەواتە خاڵی یەکەم بریتیە لە گەشتکردن خاڵی دووەم هەوڵ بدە وەکو گەنج خاستەن ئەوانی تەمەنیان 18 ساڵە 20 ساڵە ئەمن هەموو جار دەڵێم ئەگەر هیچ ئەزموونەکت نییە لە ژیانت لێرەدا هەوڵ بدە کە چویە زانکۆ بڕۆ قسمی داخلی لە قسمی داخیلی باش و خراپ و هەموو شتێک دەبینی دەبێتە ئەزموونێک ئەزموونێکی نوێیە لە بۆ تو ئەو چار ساڵەی لە باتی ئەوەی بۆ نموونە داکت لە ماڵەوە هەڵت بستێنی لە خەوێ ها هەستە کوڕم هەستە کچم نا لێرەدا ئیعتیماد دەکەیە سەرە خۆت پشت بە خۆت دەبەستی کەواتە بە خۆت دەبی هەستی لە باتی ئەوەی داکت یاخود خوشکەکەت جلکت لە بۆ ئوتی کاتن لێرەدا بە خۆت هەڵدەستی بە ئوتی کردنی جلکەکەت بە خۆت ئیعتیمادی زیاتر و کولی دەکەیە سەرە خۆت کەواتە ئەگەر شارەکەت بەجێ بهێڵی دوو سێ ساڵ وەکو بە بڵێن بچە قسمی داخلی زۆر باشە گەشت بکەی زۆر باشە وە هەروەها لەو کەسانەی کەوا خاوەن ئەزموونێکن خاوەن سەرکەوتنێکن یاخود خاوەن دەتوانین بڵێین خاوەن شکستێکیشن ئەوانیش دەتوان لە ئەزموونی خۆیان شتت پێ بڵێن بەسەرهاتەکان کەسێک بەسەرهاتی دەگێڕێتەوە یاخود لە کتێب دەتوانی ئەزموون فێربی بەتایبەتی ئەو کتێبانەی کەوا ئەو مرۆڤانەی باسی بەسەرهاتی خۆیان دەکەن لە منداڵیەوە بۆ نمونە کەسێکی سەرکەوتووە کەسێکی سیاسیە کەسێکی بازرگانە کەسێکی ئاین پەروەرە هەر کەسێکە دێتن ئەزموونی خۆی دەگێڕێتەوە، من منداڵ بووم ئاوام کرد، ئاوا ڕۆیشتم، ئاوا گەڕام، ئاوا چووم، ئاوا مامۆستام دۆزییەوە، ئاوا فێر بووم. لێرەدا مرۆڤ، مەبەستەکەم ئەوەیە، ڕاستەوخۆ دەتوانێت لەو کتێبە فێری ئەزموون بێ و ئەزموون وەربگرێ. کەواتە ڕێگای ئەزموون زۆرن، بەڵام ئەوەیە مرۆڤ پێویستە بە دروستی ئەو ڕێگایە بەکار بهێنێ، ئەگەر نا تووشی هەڵە دەبێتن زۆر جار. بەڵێ مامۆستا تا چەند ئەوەی کە باست کرد گرنگە لە ژیانماندا بۆ منە سوود وەرگتن لەو هەڵانە یاخود ئەو شکستی کە کەسێکێت یا سەرکەوتوەکانی سەرکەوتنەکانی کە بەدەستی هێناوە یعنی ئەگەر بەوردی ئەم کەسە پند لەوانە وەربگرێت چ کەسایەتێکی لێ دروستە بێت تا چەند بەرگەی ناڕەحەتی و ناسۆریەکانی ژیان دەگرێت یاخود بەشێکی دیکە لەوانەیە خۆشی بێتە ڕێگەی و سەرکەوتوو بێت لە بەشێکی ژیانیدا بۆ پێی کە ئەزمموی کەسێکی وەبیر دێتەوە کاتێک کە سەرکەوتوو بووە. بەڵێ بەدڵنیایی یەک یەک خاڵ هەیە ئەوانەی سەرکەوتن بەدەست دەهێنن ئەگەر ئاگایان لە خۆ نەبی زۆر جار لوت بەرز دەبن مەبەستم چییە لە کاتی سەرکەوتن ئاگادار بە مرۆڤ ڕەنگە شتێک بیگرێ دەبێت لێرە ئاگا یانی کۆنتڕۆڵی خۆت بکەی ئەو لوت بەرزیە نێتە ناو دڵت لەبەر چ لەبەرئەوەی مرۆڤ کاتێک لوت بەرزە پێشی خۆی نابینێ زۆر حاڵەت هەیە من زۆر کەسم دیتیە سەرکەوتنێکی تۆمار کردیە سەرکەوتنێکی گەورە بووە کەچی دوای ماوەیەکی کەم لەبەر ئەوەی زۆر ئاگاداری خۆی نەبووە و هەر تەمەشای سەرکەوتنەکەی کردیە یەکسەر بەرویتەوە ناو قۆرتەچی و شکستەکی گەورەی هینایە کەواتە دەبێ ئاگادار بین لە کاتی سەرکەوتن لوتبەرزی نەمانگرێ هەمیشە خۆمان ئامادەکەین بۆ هەموو ڕووداوە خۆش و ناخۆشەکانی ئەم ژیانە. پاشان دەتوانین ئەگەر کەسێک بۆ نموونە کەسێکی سەرکەوتووە لە ژیانی ئێمە بچینە لای پرسیاری لێ بکەین بڵێین دەوەرە هۆکار و هۆکاری سەرکەوتنی تۆ چیە؟ بۆ نموونە دەڵێ بە جدی ئیشم کرد، ئیشم لەسەر خۆم کرد، ئاوام کرد، ئاوام کرد، ئاوام کرد. بۆ نموونە دەتوانین هەندێک نموونە بگێڕینەوە کە نموونەیەک باس کەین ئێڵۆن ماسک کە خاوەنی کۆمپانی سپێس ئێکسە. ئەو ئیڵۆن ماسک سێ جار فەشەلی هینا لە دروستکردنی ساروخێک بچێتە دەرەوەی گۆی زەوی سێ جار فەشەلی هینا خەریک بوو کۆمپانیایەکەی ئیفلاس بکاتن مەبەستم چییە کە بە هەڵەکانی خۆی ڕۆیشتەوە لە کۆتاییەکەی لە جاری چوارەم توانی ساروخێک دروست بکە بچێتە دەرەوەی گۆی زەوی و ناسا گەورەترین bond ی پێشکەش کرد و گەورەترین عەقد و گرێبەستی لەگەڵ بەست. ئێ باشە ئەگەر بێت و ئەو کابرایە تەسلیم ببا لە لێواری ئەوەی بوو ئیفلاس بکا وەزع و بارودۆخی تێک بچێ ئەها تەسلیم ببا یەکسەر دەکات بەڵام چی کرد سو سوودی لە ئەخطائەکانی ڕابردووی وەرگرت و ئەوجارە هەندێ تەکنیکی تری بەکارهێنا هەتاوە بی سەرکەوتنەکەی بەکارهێنا کەواتە زۆر گرینگە مرۆڤ سوود لە هەڵە و کەم و کورتیەکانی ڕابردوو ژیانی وەربگرێتن هەندێک هەڵە هەبووە ئەمن پێیدا تێپەڕیمە بەڵام ئێستا نابێ دووبارەی بکەمەوە ئاگادار بە. زۆر باشە زۆر جار مرۆڤ ئەزموونی کەسێک وەرئەگرێ بۆ هەموو ژیانی واتە ڕەنگە ئەم مرۆڤە ژیانی جیاواز بێ واقعی ئەم کەسە جیاواز بێت تا چەندێک گرنگە ئەو ئەزمونانەی کە ئێمە لە کەسانی تری وەرئەگرین بە شێوازێکی واقعانە لە ژیانی خۆمانە جێبەجێ بکەین ڕاستە ڕەنگە هەندێک سوود لە کەسانی دەوروبەرمان یان لەو ئەزمونانە ببینین بەڵام ڕەنگە هەموو شتێکیش بەسەر ژیانی ئێمەیا نەچەسپێنرێ. شێوازی وەرگرتنی ئەو ئەزموونانە یان ئەو ئەو ئامۆژگاریانەی کە لەلایەن کەسی بە ئەزموونەوە پێمان ئەدرێ تا چەندێک گرنگە؟ خۆی دەبێ ئەوە بزانین ئەزموون سێ جۆری هەیە. ئەزموونی کەسیمان هەیە، ئەزموونی کەسی کە تایبەتە بە ئەزموونی شەخسی پێ دەڵێن. ئەو ئەزموونی شەخسیە تایبەتە بە مرۆڤەکە، ئایا لە کاتی کێشە چۆن مامەڵەی لەگەڵ کێشەکەی کردیە؟ ئایا چارەسەری کێشەکانی چۆن دەکا؟ ئایا کۆنتڕۆڵی خۆی دەکا یاخود نا؟ ئەوە ئەزموونێکی هەیە. یانی بۆ نموونە پێشتر کەسەکە کەسەکی عەسەبی بووە، بەهۆی ئەزموونی ژیانەوە ئێستا ئەو کەسە دەتوانی کۆنتڕۆڵی خۆی بکا. کەواتە ئەوە بەرەو پێش چووە. کەواتە کە گوتمان خاڵی یەکەم، شێوازی یەکەم ئەو ئەزموونە وەردەگرێت، ئەزموونی کەسی کەسی مرۆڤەکەیە. جۆرێکی تری ئەزموونمان هەیە، ئەزموونی میهەنی، ئەزموونی پیشەیی. کەسێک لەسەر کارێکە چەند ساڵێک ئەزموونێکی هەیە. لەو کارە پەیدا کردووە وەکو بەڕێوەبردنە وەکو سۆشیال میدیاکان ئیدی تەخەسوسێکی تێدا پەیدا کردووە بۆ نمونە کاتێک دەچێت کۆمپانیاش کە تەقدیم دەکەی CV یەکە سەیر دەکەن یەکسەر یەکەم پرسیار لێت دەکرێت دەڵێن ئەزمموونی کارکردنت ئایا چەند ساڵ کارت کردووە لەو بوارە ئەگەر بڵێ هیچ ساڵ کارم نەکردووە ئەوە لێرەدا کۆمپانیاکە ئیحتیمالی هەیە refuse ەکەت بداتێ لەبەرئەوەی دەڵێ کاکە من تاقەتم نییە بێم کەسێک پێ بگەینم لە سفرەوە دروستی بکەمەوە جارەچکە و بینەوە بەردەومان نا ئەمن کەسەکم دەوێ حازر بی ئەزموونەکی هەبی لانی کەم ئەزموونی سێ ساڵی هەبی ئەزموونی دوو ساڵی هەبی لە کارەکەی بزانێت چی دەکاتن کەواتە ئەو ئەزموونی میهەنیە زۆر گرینگە چونکە ئەو بەهۆی ئەو ئەزموونی میهەنیە دەتوانی کار بدۆزیەوە. جۆری سێیەمی ئەزموون ئەزموونی کۆمەڵایەتیە، ئایا پەیوەندیت لەگەڵ خەڵکەکە چۆنە؟ وە مرۆڤ دەشتوانێ، ئاگادار بە، سوود لە کەسەکان وەربگرێ لێرە بۆ نموونە کەسێک چارەسەری کێشەکانی خۆی کردیە بە ڕێگایەکی تەندروست ئەتوو پێی دەڵێی بێ زەحمەت ئەتوو هەمان کێشەت تووش بووە چۆن چارەسەری کێشەکەت کرد؟ ئەتوو لێرە ئیستیشارەی پێ دەکەی واتە ڕاوێژی پێ دەکەی ئەو دەڵێ من وام کرد وام کرد وام کرد و نا طبق الاسد خاڵەکانی ئەو جێ بەجێ مەکە بەڵام دەبێ بە خۆشت شتێکت تێدا بێ هەندێک گۆڕانکاری هەندێک ئیبداعت تێدا بێ ئەگەر نا هیچ هیچ شتێک زیاد نەکەی لە بۆ ئەو خاڵانەی کە دەڵێ ڕەنگە تو فەشەل بینی چونکە هەمان خاڵ ڕەنگە بۆ کەسێک نەبێتن. ها کاتێک نەخۆشیش دەستە لای دکتۆر، دوو نەخۆش دەستە لای دکتۆر، یەکەکیان پەسیوی تێکیان سکی دێشی، فەرقی هەیە، یانی دەرمانەکانیان فەرقی هەیە، بەڵام لێرەدا هەردووکیان چووینە لای دکتۆر. ئەوەیە موهیممەکە، کەواتە دەبێ ئەو کەسە بزانێ چۆن سوود لە ئەزموونەکە وەربگرێ، یانی ئەزموونی کەسەکە وەربگرێ، زائیدەن هەندێک گۆڕانکاریش تێ بکا، هەندێک ئەفکاری خۆشی لەگەڵ بەکار بهێنێ. ئەگەر نموونەیەک وەربگرین، جێف بێزۆس، کە ئێستا خاوەنی کۆمپانیای ئەمەزۆنە، ئەو کاتێ لە کۆمپانیایەکی بوو ئیشی باش بوو، پارەی باش بوو، ڕاتبی باش بوو، بەڵام فکری کردەوە باشە من ڕاتبم باشە هیچ مشکلم نییە، فەقیر نیمە، هەژار نیمە، بەڵام بیری لەوە کردەوە ئیبداعێک بکاتن، ئیبداعەکەشی ئەوە بوو چ بوو؟ مەتجەڕێکی ئەلیکتڕۆنی کردەوە بۆ فرۆشتنی کتێب لە ڕێگەی ئۆنلاینەوە، کتێبی دەفرۆشت لە ڕێگەی ئۆنلاین. بچوکترین شت دەستی پێکرد ئێستا ئەو کۆمپانیا زەبەلاحە ئەمۆزۆنەی لێ دروست بوە کە لە ئەمریکا شتەکت دەداتێ بە خیلالی هەفتەک دە ڕۆژی دێتە ناو دەستت لە کوردستان کەواتە ڕاستە مرۆڤ دەبێ هەندێک ئەفکار و بیر و بۆچونی خۆشی داخیلی ئەو ئەزمونە بکا کە لە کەسێکی تر ڕاستەوخۆ وەری دەگرێتن. مامۆستا پێت وایە کەسێک کە سوود لە ئەزموونەکان وەرناگرێت یاخود بە شێواز لە شێوازەکان بڵێم لێکەوتووی خراپی چییە و کەسەی کاتێک کە هەر بە هەڕەمەکی لەوانە ژیانی خۆی بەڕێ بکات و بێ بیرکردنەوە لە ئەزموون، بێ بیرکردنەوە لەو شتانەی کە لە ڕابردوودا ڕووی داوە، بێ بیرکردنەوە لەوەی کە هاوڕێیەکی یاخود کەسێکی نزیکی ئەزموونی لێ وەربگرێت، سەرکەوتووە یاخود شکستی هێناوە، جیاوازییە بێ لەوەی کە کەسێک سەرنج و تەرکیزی ئەچێتە سەر ئەزموونەکان. بەڵێ بە دڵنیایی چۆن جیاوازی نییە هەتا قورئان دەفەرمێ قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون چۆن جیاواز نییە لەنێوان کەسێک شتێک دەزانێ یاخود خۆی فێر کردووە لەگەڵ کەسێک کەوا شتێک نازانێ و خۆی فێر نەکردووە تەبعەن زۆر جیاوازە ئەوانەی سوودیان لە ئەزموونی خۆیان وەرگرتیە ئەتو لە دووڕا لەناو مەجلیسەکان هەستیان پێ دەکەی. یەکسەر دێتە ناو مەجلیسەکەی قسەی دەکا قسە بەهۆی قسەکانی یەکسەر دەزانی ئەوە ئەو قسانە بنەمایەکەی لە ئەزموونێکەوە هاتووە لەو گۆڕێ ئەو قسانە ناکاتن تەمەشای کەسێکی بەداخەوە کە قسەش دەکەم کەسێکی فاشیلیش دەکەی لەناو مەجلیسێک دادەنیشێ بەکڕی کز فاشیلە قسەش دەکا دائیمەن قسەکی عەلەق و بەلەق دەکا قسەکی قۆڕ دەکا ها هیچ ئەزموونێکی پێ نییە یەکسەر ئەتوو چۆن دەزانی مرۆڤێکی عاقڵ لەگەڵ مرۆڤێکی بێ عەقڵ لە یەکتری جیا بکەوە ئەو کاتەی قسە دەکەن ئەو کاتەی دەردەبڕن چونکە زۆر جار ئەوە بەسەراتەکی خۆش هەیە لەو ڕۆژانە خین بۆ دەڵێ یەک لە خەلیفەکان دانیشتێ لەگەڵ هاوڕێیەکی شەتڕەنجی دەکەن دەڵێ کابرایەکی زۆر بە ویقار و هەیبەت دەموچاوەکی زۆر بە هەیبەت و ویقاری هەبوو لە دەرگای خەلیفەی دابوو دیارە بە پاسەوانەکەی گوت دەمهەوێ خەلیفە ببینم ئەویش هات گوتی ئەی خەلیفەی ئیمانداران ئەوە کەسەک لێرە لە پێش دەرکەی ڕاوەستایە زۆر بە ویقار و هەیبەت دیارە حەز دەکات جەنابت ببینی. گوتی ئەویش کە ئەو قسەی کرد خەلیفە لە شەرمی کابرای یەکسەر پەڕۆکەک لێ بوو پەڕۆکەی بەسەر شەتڕەنجەکەی دادا. کە هاتە ژوورەوە ئەو کابرایە تەمەشای کرد یەعنی فعلەن ئەو کابرایە بە هەیبەت و ویقار داد بەڵام خەلیفە کەسێکی عاقڵە لێرە پرسیار لێ دەکات بزانی ئەو کەسە چی پێ چی چی پێ نییە پرسیاری لێ دەکات دەڵێ هل حفظت شیئا من القرآن ئایا هیچ شتەکت لە قورئانی لەبەرە؟ دەڵێ نا، نەخێر. دەڵێ هیچ شتێکت لە سوننەتەکانی پێغەمبەری صلی اللە وسلم لەبەرە؟ دەڵێ لا. دەڵێ هەر هیچ شتێکت لەبەرە لە نێوان لە ئەخباری جاهیلی؟ دەڵێ نەخێر. دەڵێ هیچ شتێکت لەبەرە لە نێوان ئەخباری ڕۆم و فورس و ئەوانە؟ دەڵێ نەخێر. دەڵێ جیهادت کردیە لە ژیانت؟ دەڵێ نەخێر، نەخێر. هەتا ئاخیری دەڕوا کۆمەڵە پرسیارەکێ. هەر دەڵێ نەخێر. هیچ ئەزموونێکی نییە ئەو کابرایە. ئاخیری خەلیفەش پێ دەکەنی تەمەشای هاوڕێیەکەی دەکا و پەڕۆکەکە لادەدا و دەڵێ ئەمن هەست بە وجودی هیچ کەسێک ناکەم. مەبەستەکەم چییە؟ ئێ باشە ئەگەر ئەو کەسە کە چووە ژووری خەلیفەی کۆمەڵە ئەزموونێکی خۆی لە بۆ خەلیفەی گێڕابەوە یەکسەر خەلیفە ڕەنگە خەڵاتێکیشی کردبا. مەبەستەکەی من چییە؟ مەبەستەکەی من ئەوەیە ئەو کاتەی مرۆڤ دەدوێ یەکسەر هەستی پێ دەکرێ ئەو کەسە ئەو کەسە با یانی background ێکی باشی هەیە و ئیسفادەی لێ کردیە یاخود خاوەنی هیچ شتێک نییە. مامۆستا تا چەنێک گرنگە ئەزموون چەق بەستوویی بۆ ئینسان یان بۆ مرۆڤ دروست نەکا لە هەندێک بارودۆخا بۆ نموونە ئەگەر بگەڕێینەوە باوباپیرانمان بە شێوازێک منداڵیان پەروەردە کرد لەگەڵ پەروەردەی ئەمڕۆیا زۆر جیاواز یعنی ناکرێت دایک و باوکێک زۆر جار هەمان شت پەیڕەو بکا یان ئەوەتا مامۆستایەکی بە ئەزموون هەیە کە ساڵانێکە خزمەت دەکات بەڵام لە ئێستادا وانە پەروەردەیەکان تاو گۆڕانکاری بەسەرا هاتووە ینی پێویستەکان نوێکاریەکی تیا بکەن ئەوتا تۆ بەهۆی ئەوەی کە ئەزمونت لە ئامێرێکی کۆنا هەیە ئیتر نابێ ئامێرێکی تر تاقی بکەیتەوە تا چەندێک گرنگە چەق بەستووی لە ئەزمموی شا دروست نەبێ بەڵکو نوێگەری لەگەڵا بێت ئەم ئەزمونە بەردەوام لە پەرەسەند نابێ. بەڵێ بە دڵنیای. تەمەشاکە. ئێستا ئایا شەڕی ئەتوو بچی شەڕی بکەی لەگەڵ تەیارەکی بە شمشێری بچی دەکرێ ئەو شەڕە؟ نەخێر ناکرێ. کەواتە دەبی بە تەکنەلۆژیا بچی شەڕەکەی بکەی. مەبەستەکەم چییە؟ مەبەستەکەم چییە؟ هەر منداڵێک کوڕی زەمانەکەی خۆیتی، کوڕی سەردەمەکەی خۆیتی. ئەفکار و بیر و بۆچوونی جیایە لەگەڵ باب و باپیرانی. یەعنی جیل چییە جیل؟ جیل فەترەی نێوان باب و منداڵیە. یەعنی کە 20 ساڵ لە بۆ 25 ساڵ جیلێکی ترە. باشە 20 لە بۆ 25 ساڵ ئەگەر فەرقیان هەبوو کە با بڵێن تەمەنی باب و منداڵیە جیلێکی ترە یاخود داک و من داک و کچەکەی جیلێکی ترە زۆر جار ئەو دوو جیلە لەبەر ئەوەی جیلی قەدیم جیلی کۆن بە ئەفکار و بیر و بۆچوونی کۆن مامەڵە لەگەڵ ئەو کەسە دەکەن کە ئێستا کۆمەڵە شتێکی کراوە هەیە ئەوجا تووشی بەرکەوتن دەبن ئەگەر بەرکەوتن دەبن یانی ڕەنگە ئەو کوڕە ئەو کچە تەمەڕود بکاتن تەمەڕود بکە لە عائیلەکەی تەمەڕود بکە حاشا لە داک و بابی بکە لەبەرئەوەی دەڵێ ئەو توندیە چیە بەرامبەر من دەیگرنە بەر ئەوە وا دەزانی ساڵی 70 و 80 و بیدایەتی نەوەتەکانە خەڵک نا خەڵک ئێستا چاوی کرایتەوە هەمن نمونەشی دەگێڕمەوە هەموو جارێ دەڵێم جیرانێکمان هەیە یعنی زۆر توند بوو لەگەڵ کوڕەکەی کەچی کوڕەکەی هاکی ئەنتەرنێتی منی کردبوو. ئێ کوڕەکەی بە بێ ئەوەی مۆبایلیش هەبی جار بە جار دە دەقە چارەگەک مۆبایلی داشی دەبرد هاکی ئەنتەرنێتی منی کردبوو بردبووی. مەبەستم لە چیە لەو قسەیە؟ ئەوجا دواتر بابی گۆتی ئەو ئەنتەرنێتە ئی چێیە؟ ئەرێ بەس ئەتوو هەیتت لێرە. مەبەستم لە چ دێ لەو قسەیە؟ یانی ئەو کەسە مۆبایلیشی لە بۆ نەکڕیبوو کەچی لە دەرەوە لە منداڵەکانی دی فێر ببوو. کەواتە دەبێ دەبێ لەگەڵ سەردەمی خۆی لەگەڵ واقعی خۆی لەگەڵ ئەو منداڵە مامەڵە بکەی. دەبی پێی بڵێی ئەوە مۆبایلە فەرموو بەکاری بێنە، بەڵام ئایا ئەو مۆبایلە شتی باشی تێدایە شتی خراپی تێدایە؟ ئەتوو دەبی سوود لە شتە باشەکان وەربگری و هەروەها شتە خراپەکانیش ڕەش بکەیەوە، ئەها ئەوە خراپە ئەوە باشە، یەعنی فێری بکە لێی مەترسێ، ئەگەر ئێستە ئەتووش فێری نەکەی لە دەرەوە فێر دەبی بە دزی توو کاتێک بە دزی فێر دەبی ئەوجا غەڵەت دەکات، نا لێی گەڕێ بە خۆت فێری کە و ڕێگە ڕاستەکەشی پێ نیشان دە. بەڵێ مامۆستا تا چەند گرنگە هەر لە سەبارەت بە دایک و باوک منداڵ یاخود کوڕێکی گەنج هەر منداڵ نا کەسێک کە پێگەشتووە ئەزمموی باوکی کە باس باوکی کە بۆی باسەکە ئەزمموی خۆی ئەم سوودی لێوەربگرێت. یاخود باوکی ئامۆژگاریەکی کیاڵێ کوڕم مەسەرەن ئەم شتە باشە ئەم ڕێگایە باشە بیگریتە بەر بە گوێرەی ئەزموونی خۆم بە گوێرەی من ژیانم تێپەڕ کردووە ئەمە باشترە کە بۆ تۆ جێبەجێ بکەیت تا چەند گرنگە ئەمە بە هەند وەربگرێت و منداڵ بێت گەنجێکی گەنجێک بێت گوێبیستی باوکی بێت بۆ ئەو ئامۆژگارانی کە دەیکات و ئەو ئەزمونانی کە دەیگێڕێتەوە بۆی. یەکێک لە بەدبەختیەکانی جیلی ئێستا ئەوەیە ئەو جیلە فەقیرەی زیاتر لە ژۆرەیە خاستەن کوڕەکان یانی دەتوانین بڵێین کچەکان زیاتر هاتینە دەرێ دەتوان کار پەیدا بکەن لە کۆمپانیایەکان بەڵام کوڕەکان کێشەیە یعنی زۆربەی کوڕەکان کاتێک تەخەڕوز دەکا لە ماڵەوە دانیشتیە یعنی تەنانەت ناتوانانی ئیستقبالی میوانی بکاتن بەخێر بێن سەرچاوان بێتن لە میوانداری دابنیشی ئەوە هەڵەکە دەگەڕێتەوە سەر بابەکە لەبەر چ؟ لەبەرئەوەی کە منداڵەکەت پێش نەگەیشتبێت تەمەنی حەفت ساڵە هەشت ساڵە دەبێ دەستی بگری دەبی دەستی بگری ئەو منداڵەت ببێ ناو مەجلیسەکان دەبی بیبەی لە تازیەی دایبنێ لە تەنیشتە خۆت دەبی بیبەی حەفلەکە وەلیمەکە خواردنی کۆن خەڵک دەبی بیبەی فێری کەی دەبی دەستی بگری ها ئەگەر وا نەکەی ئەگەر وا نەکەی ئەو منداڵە زۆرجار گۆشەگیر دەردەچێ ئەمن لەبەر چ لەبەرەوەی جیلی ئێستا سوور لەبەرەوەی کاریان نیە هەلی کاریان کەمترە بە تایبەتی ڕەگەزی نێر کوڕ تەخەڕوجیش دەکا بێ ئیشە لە ماڵەوە کەتیە زۆر جار ئەتو دەچێ ماڵەکی تەمەشا دەکەی سەعات دووی بە من دووە سێیە چوارە یانی یان دەڵێی کا فڵان گەنجەکەکە دەڵێ وەلا تابقی سەرێ نوستیە نەنوستیە نا نازانی فەقیرە شەرم دەکا بێ بەخیراتنی مێوانەکی بکا کەواتە ئەوە زۆر خەتەرە ئەو خەتەرە ئەو جیلە فێر نەکرایە بێتە ناو مەجلیسەکان دابنیشی ئێستاش لایەزال هەندێک عائیلە هەیە هەندە خانەوادە هەیە خڕ دەبنەوە هەفتەی جارەک ئەو گەنجە شەرمی بشکێ بێتە ناو ئەو مەجلیسانە دابنیشی ئەوە زۆر گرینگە کاتەک بابەکە دەستی منداڵەکەی دەگری لە بۆ تازیەکان لە بۆ حەفلەکان لە بۆ مێوانداریەکان لەگەڵ خۆی بیبە ئەو منداڵە چاوی ببتەوە هەنی ئەگەر بچینەوە سەر پێغەمبەری صلی اللە علیه وسلم عەبدولموتەڵیبی باپیری کە باوکی زوو ئەمری خوای کرد عەبدولموتەڵیبی باپیری دەیبردە ناو مەجلیسەکان بچووک بوو دەیبردە ناو مەجلیسی گچکەکان مەجلیسی شیوخەکان مەجلیسی کیباڕەکان دایدەنا ئەوجا ئەو نەفەر ها مەبەستم چییە ئەوە زۆر گرنگە ئەو منداڵە لەگەڵ بابی یاخود باپیری دەسە ناو مەجلیسێک دادەنیشێ فێرە ئادابی مەجالس دەبی فێرە ئەتەکێت دەبی فێرە زۆر شت دەبیتن کەچی ئەو داماوەی ئێستا کە بە حوکمی ئەوەی ئیشی نییە، کاری نییە، کەسابەتی نییە، تەخەڕوجی کردیە، تووشی کەئابە بووە، لە ماڵەوە وێران بووە. بۆیە کوڕەکان، کوڕەکان دەبێ لە زووەوە، لە تەمەنی هەشت ساڵییەوە، دە ساڵییەوە بابەکە دەستی بگری، لەگەڵ خۆی بیباتە دەرەوە، هەتا وابی ئەزموونەکە بە دروستی فێر بی. دەبی، دەبی ژیان ببینی. چونکە یەک لە خاڵەکانی ئەزموون لە ئەنجامی بەرکەوتنت لە ژیان، فێری ئەو ئەزموونە دەبی. ئەگەر هیچ بەرکەوتنێکت نەبی، فێری هیچ نابی. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز یەحیا مەدەنی ڕاهێنەری پەرەپێدانی تواناکان کە ڕاستەوخۆ لە شاری هەولێرەوە لەگەڵمانا بوو سپاس مامۆستا گیان بۆ زانیاریەکانت.